بۆ ڕۆشنبیری و ڕاگەیاندن لە گەرمیان بامەدەبوونی پسپۆڕانی بواری پەروەردە و ژمارەی خوێنکار و مامۆستا ڕۆژنامەنووس لە پانێڵێکدا سەوارە نێگەتیڤەکانی دواکەوتنی پرۆسەی خوێندنیان لەسەر تاک و کۆمەڵگا تاوتوێ کرد. بەشێک لە ڕۆژنامەنووسان و چالاکوانانی مەدەنیش بە پێویستی دەزانن سەرجەم لایەن و ڕێکخراوەکان و پەرلەمانتاران لە ئاست پەکخستنی پرۆسەی پەروەردە و فێرکردنی بێدەنگی بشکێن و کاری هەمەلایەنە و پێویست بکەن لە پێناو چارەسەرکردنی کێشەکان. بە ئامانجی تێگەیشتنی زیاتر لە چەمکی مامۆستا و خوێندکاران لە ژێر چەتری پەروەردەدا و ئاساوارە خراپەکانی دواکەوتنی پرۆسەی خوێندن لەسەر تاک و کۆمەڵگا گروپی میدیا بۆ ڕۆشنبیری و ڕاگەیاندن لە گەرمیان بە ئامادەبوونی دوو پسپۆڕی بواری پەروەردەی و ژمارەیەک لە خوێندکاران و مامۆستایان و ڕۆژنامەنووسان پانێڵێکیان ساز کرد. لەو پانێڵەدا چەندین سەرنج و پێشنیار و هۆکار و چارەسەر لە دواکەوتنی خوێندن لە سنووری پارێزگای سلێمانی و ئیدارەی گەرمیان خرانە ڕوو. بە ئامانجنە پانێڵەوەی کە ماوەی نزیکەی دوو مانگە مامەسایان لەسەر جادە بخۆپیشاندانەکەن بە بایکۆتی داوامیان کردووە و ئەمڕۆ ئێمە ویستمان ئەو مۆدیلە لەسەر جادە بێنین لەسەر هۆڵێک و لەم هۆڵەدا جگە لە مامەسایان ڕۆشنبیران و مێژونووسان و هاوڵاتیانی مەدەنیش لێرە خۆی بەخۆی وجودیان هەبێ بۆ ئەوەی بتوانین پێکەوە کێشەکان چارەسەر بکەین و پێکەوە گفتوگوی لەسەر بکەین و لێرەش داواکەین لە حکومەت وە لە ڕێکخراوە ئێنجیۆکان و ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی پێکەوە هەماهەنگ بین بۆ ئەوەی چی دی مەسیری 600,000 قوتابی و قوتی 50,000 مامەسا و سەرجەم فەرمانبەران حکومەت نووسان بەلاڕێدا نەبرێ و هەرچی ڕۆژنامە نووسان و نوێنەری بەشێک لە ڕێکخراوەکانی شەنیگەران لە ئاست بێدەنگی سەرجەم لایەن و ڕێکخراوەکان و پەرلەمانتارانی کوردستان بۆیە بە پێویستی دەزانن چیتر بێدەنگی بشکێن و کاری هەمەلایەن و پێویست بکەن لە پێناو چارەنووسی خوێندکاراندا، چونکە تێپەڕبوونی کات و بەردەوامی بایکۆتەکان تەنها خوێندکاران و چینە هەژارەکان زەرەرمەندی یەکەم دەبن. داواش دەکەن لە سەرجەم ڕێکخراوە نێوخۆی و بیانییەکانیش چارەسەرێکی بەپەلە بۆم گرفتە هەستیار و گەورەی هەرێم بدۆزرێتەوە. چارەسەر بکرێ وەکو ەوەیەکی لە ئاماژەتان پێدا ئەوەی ناکرێت تەنها مامۆسا خۆی بەخاوەنی قەزیەکە بزانێ، خۆی بەخاوەنی گرفتەکە بزانێ، پێویستە هەمووان خۆمان بەخاوەنی گرفتەکە بزانێ. دیارە لە خەمخواردنی مامۆسایە بۆ پرۆسەی خوێندن و دوانەکەوتنی، دیارە بۆ هەوڵێکە بۆی تێگەیشتن زیاتر تێبگەین کە دەسەڵات و مامۆستایان و موچەخۆران ئاشکەینەوە کە واز لەو هینە بێرن لە مەسلحەتی حزبی وەرن سەیری ئەو خەڵکە بکەن. ئەوە خوێندن خەریکە دوو مانگە ڕواکەچی حزبێک پەرلەمانتارێک خۆی ناکە بەخاوەنی زیاتر قوربانی نەدا، پێویستە ببێتە قوربانی. هەرچەندە زەرەرمەندی یەکەم لەم قوربانیدانە بە لایەنی قوتابیان ئاشکێت و قوتابیان زەرەرمەندی یەکە من بەتایبەتی پۆلی 9-12 ئێمە ئێستای بینی ئی مامۆستایان من هەستەکەم ئەکەمە دەرئەنجامێکی ئەوتۆی نەبێت، چونکە تەنها چینێکن لە مامۆستایان وەک دەبین باس دەکرێت کە لە قوتابخانەکانی دیکە هەنێ قوتابخانە هەیە لە پارێزگای سلێمانی دەوام بکەن و بەڕێوەبەرەکانیش ڕۆنە دەوامەوە. زەرمەندی یەکەم لێرە قوتابیان، قوتابیانش کێ؟ تەنها چینی هەژار ئێمە، چونکە زانی کە ئەوەی کە قوتابی بێت و ئەوەی کە کوڕە مەسول بی دەوڵەمەت بێ ئێستا لە مەدرەسە نمونەیەکان ئەخوێنێ، لە پەیمانگە نمونەیەکان ئەخوێنن. بەردەوامی بایکۆتکردنی مامۆستایان و تێپەڕبوونی کات بۆ ئەمساڵی خوێندن لە سنووری پارێزگای سلێمانی و ئیداری گەران جگە لە نیگەرانی مامۆستایان و خوێندکاران. کاردانەوەی بەشێک لە ڕێکخراوە نێوخۆی و بیانییەکانشی دێکەوتووەتەوە، چونکە بە تێپەڕبوونی ڕۆژەکانی خوێندن بۆ ئەمساڵ ڕۆژ لە دوای ڕۆژ چارەنووسی خوێندکاران دەکەوێتە ژێر مەترسیەکی زیاتر و نادیارەوە. دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک، کەلار.